Yesterday I lost a country. I was in a hurry and didn't notice when it fell from me like a broken ئەوە دەنگی شاعیرێکی عێراقییە لە نێو بێدەنگی ئامادەبووان، گوێگرتن لەو شیعرانەی گێڕانەوەی جەنگ و کاولکارییەکانی لە هەناوی شیعردا، لەسەر زاری خانمێک کە دیرۆکی پڕە لە چیرۆک و بەسەرهاتی ئەو وڵاتەی زەمەنێکە لە جەنگێکەوە کەوتۆتە باوەشی جەنگێکی ترەوە، لە ئەمریکاش ڕازی شیعرەکانی ئەو خانمە پڕن لەو بەسەرهاتانە. كنت تتحدث عن مقطع من سطر في يوميات موجة خارج البحر اللي يقول انه هذه الصابونة المنعشة دەزانم تۆ الجديدة باسی کۆپلەیەک لا لە تزيل چامەی رائحة ڕۆژانەی شەپۆلێک لە دەرەوەی دەریا دەکەیت کە دەڵێت ئەو سابوونە بۆن خۆشە نوێیە يعني ناتوانێ صحيح بۆنی انه انت باڕووت لەسەر بعيد عن دەستم لابدات البلد ڕاستە لكن دوورم لە وڵاتەکەمەوە، الذكريات بەڵام یادەوەری و بۆن والروائح و بەرامەکان هەموو شتەکانی تر لە والاشياء یادم كلها دەهێڵیتەوە و في الذاكرة ئاستەمە موجودة. بتوانی فەرامۆشیان بکەیت. ڕۆژنامەی واشنتۆن پۆست لەسەر ئەو دیوانە شیعرییە تازەی نووسیوە کە خانمە شاعیرەکە بە زوبانی دووهەم بڵاوی کردۆتەوە، سەردێڕەکەی دەڵێت، دونیا میخائیل لە عێراق ڕایکرد، بەڵام هێشتا وڵاتەکەی خۆی لە کۆڵ ناوە. And then you hear a voice like this, someone who knows the war from the other side as an Iraqi. کاتێک گوێ لە دەنگێکی وەها دەبێت، بیستنی جەنگ لەلایەن کەسێکی دیکەوە لە عێراقەوە بەڕاستی یارمەتیدەرە بۆ تێگەیشتن لە جەنگ لە ڕێگەی جیاوازەوە، چوونە نێو قووڵایی. لەبەر ئەوەی فورات زۆر لە ئێمەوە دوورە، شوێنێکە کەم کەس پێی گەیشتووە، زمانێکە لێی تێناگەین، با لەوە بگەین کە ئەمریکا چی دەکرد لەوێ و دەبێت چی بکات، گوێت لە هۆنراوەی وا دەبێت، لەناکاو هەست دەکەیت وابەستە دەبیتەوە و درک بەو بەرپرسیاریەتیە دەکەیت کە لە ئەستۆی وڵاتەکەماندایە و دەبێت بایەخی پێبدەین. ئامادەبووان لەو ژیانە جەنجاڵەی ئەمریکا میوانی خەمی خانمێکی عێراقی بوون، ئەو بە زمانێکی تر پێی دەوتن، جەنگ و شەڕ و شۆڕ چی پێکردوون؟ ئەو بێدەنگی و گوێگرتنە پەرۆشی ئەوانی دەردەخست. I was very interested to see what she had to say and especially about the war and the problems they've had. من لە ڕێگەی ڕۆژنامەوە بەم بۆنەیەم زانی، بەلامەوە گرنگ بوو لەبەر ئەوەی ئەو ناوچەیە تووشی کارەساتی گەورە هاتووە و ڕۆژانەش دووبارە دەبنەوە. Of actually to see and read an Iraqi poet I've never never had. یەکەم جارە هۆنڕاوەکانی ئێراقێک لە کتێبێکدا ببینم، هەرگیز گوێم لە شاعیرێکی ئێراقی نەبووە. لەگەڵ شەڕدا گەورە بووین و لە ڕێگەی هەواڵ و تەلەفیزیۆن و ڕۆژنامەکانەوە دەنگ و باسی شەرمان پێگەیشتووە. ئەم پەرتووکە باش دەخوێنمەوە، دەمەوێ وێنەی شیعری ئەو شەڕەم دەست بکەوێت. They said behind every window no matter how small a horizon can دونیا میخایل دەیەوێ ڕۆژێ بگەڕێتەوە بۆ عێراق، خۆ وتەنی بۆ لای مردووەکان و باڵای گۆڕی ئەو ئازیزانەی بە چیرۆک و دەردەسەرەکانیانەوە لە گۆڕ نراون. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا.